باس لە فۆبیا ئەکەین بەرامبەر بە مێرووەکان. دەست بەجێ کە ئەچینە وەرزی گەرما و وەرزی هاوینەوە ڕەنگە ئەو مێروانەی کە لە وەرزە ساردەکانا خۆیان شاردبێتەوە تەواوی مێرووەکان لە وەرزی گەرمایە یەنە دەرەوە. ڕەنگە ئەم ترسەش یاخود هەر با بڵێین ئەم ترسە لە لای زۆر کەس هەیە بەڵام لە لای هەنێکیان ڕەنگە بووبێ بە فۆبیا بەرامبەر بە مێرووەکان. هەنێک هەیە ڕەنگە لە مێرووەکی دیاریکراو بترسێ، فۆبیای بەرامبەر بەو هەبێ، هەنێکیش هەیە ڕەنگە لە مێروولەی بچووکەوە لێی بترسێ هەتاوەکو ئەگاتە مێرووەکانی کە وەکو دووپشک و ئەمانە کە پێتەوە ئەدەن کە زیان ئەپێ ئەگەیەنن. جا ئێمە ئەمڕۆ لەم تەوەرەمانە گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین با بزانین چی بکەین تاوەکو ببین بە هاوڕێی مێرووەکان تا بەو شێوازەی کە ئەو ترسە زۆرەی کە هەمانە لێیان تا ڕادەیەکی کەم بڕەوێتەوە یاخود بە شێوازێک بێ ئەگەر کارێکی زۆری لەسەر بکەی ئەم ترسە هەر نەمێنێ. بۆ ئەوەی بە وردی لەسەر ئەم بابەتە گفتوگۆیەکی چڕوپڕ بکەین، میوانداری بەڕێز دکتۆر فەرەیدوون محەمەد فەرەجمان کردووە کە بەڕێزیان پسپۆڕی مێرووەکانن. دکتۆر گیان سڵاو لێ بێت و بەیانی و باش. سڵاو لە بەڕێزتان، بەیانی بەڕێزتان باش و بینەرانی ئازیز. بەخێر بێی سەرچاو. زۆر سپاسی بەڕێزتان ئەکەم بۆ بەسەرکردنەوەی ئەم کۆڕبەندە زانستی ئەکادمیە. بەخێر بێی سەرچاوان دکتۆر گیان. دکتۆر با سەرەتا لە فۆبیاوە دەست پێ بکەین لە مێرووەکان یاخود بەرامبەر بە مێرووەکان. خۆی ئەم ڕوونکردنەوەیەکمان لەسەر ئەم بابەتە بۆ بدەی با بزانین فۆبیا بەرامبەر بە مێرووەکان مەبەستمان چییە لێی؟ حەزەکەم سەرەتا وەلەو کاتەکەشمان کەمە حەزەکەم بە کورتی تیشکێ بخەینە سەر فۆبیا تازەترین بڵاوکراوەی جیهانی لە گۆڤارێکی ئەمەریکی 2019 بڵاویان کردەوە زیاتر لە 80 جۆری فۆبیا هەیە. 80 جۆری فۆبیا نەک تەنها فۆبیا بۆ ئەوە هەیە لە تاریکی ئەترسێت هەیە چێتە ئەشکەوتەوە ترسێت هەیە سواری فڕۆکە بێ ترسێت شەمە نەفەر ئەچێتە ئاوە ترسێت هەیە لە ڕەگەزەکەی بەرامبەری ترسێت نێر بیامێ ترسەکە مەبەستەوەی لەوانەیە کە یەکەم لەحزە ئیبینێ بە تایبەتی لە وڵاتانەی کە پەیوەندی کۆمەڵایەتەکانیان تۆزێک داخراوە هەست بە نوعێکە تەبەن فۆبیاکە دەردانی هەنێ ئەنزیم و ئۆرمۆنە لە مێشکەوە ئەیا بە جەستەی ئینسان بەرپەرچدانەوەی ئەبێت، بەرپەرچدانەوەکەش یا ئەوەیە هاوارکردنە یەکسەر، یاخود ئەوەیە ئەلەرزێت، یا ئەوەیە دەمی وشکە بێت، دڵی ترپە ترپەکا، هەناسەی سوارە بێت، جاری وایە لە خۆی هۆش خۆشی ئەچێت. تەبەن ئەم ڕێژەیەی فۆبیا لە بەینی ڕەگەزی نێر و میا جیاوازە، دایمەن لە ڕەگەزی مێینەکانا ڕێژەکەی بەرزترێک لە سەروو شەستەوەیە، لە نێرینەکانا کەمترێکە، بەپێی تەمەنەکانیش ئەگۆڕێت. یانی تەمەنی لە تا 18 ساڵ تەقریبەن ڕێژەی لە سا 45 ی بەرەکەوێت یانی خوارج ئەوە ئیتر وردە وردە سەرکەوین بۆ تەمەنی سەروو نەوەکان تا ڕێژەکە بێ بە لە سا دوو یانی تا گەورە بێت وردە وردە وەکو هاوڕێکەی لێت کە جەنابت باسی کرد ئەبێ بە هاوڕێی تر ئەزانێت چییە لێی ناترسێ و فۆبیاش وەکو باسمان کرد دوو جۆرە فۆبیاکان هەیە لە ڕێی نەوە بۆ نەوەیە جینیتیکە یاخو ویراسیە ئەگوێزرێتەوانێ لە جینەکانیانە هەیە لەسەر کرۆمۆزۆم نەوعێکی کە هەیە موکتەسەبە وەرەگیرێت یعنی نەتیجەی ئێمە لە ماڵەوانێ باوان دایک و باوک لەگەڵ مناڵەکانیانە کە شتێکە بینێ ڕەدلفعلێکی هاوارێکی گەورە یاخود شتێک ئەکات ماڵەکەش لە ئەوەکو خویەگەی گرێت ژاڵە خویە گرتی بە شیری تەرکی نا بە پیری لەبەرەوە ئەویش وردە وردە لەسەر بەڵام ئەگەر بێت وردە وردە کە گەشە تەمەنەکە ئەو کاتە کۆتایە تەبەن باسی ئێمە فۆبیای مێرۆکانەکەین کە بە ئینگلیزی پێ وترێ ئینتۆمۆ فۆبیا یانی زانستی ترسان یاخو زانستی ئەوەی خۆف بە عەربی پێڵێن تەبەن باسی مێرۆکان بکەین بەشێکی گەورەیە مێرۆکان ئەگەر بێنین لەسەر زەوی باسی مێرۆکان بکەین کە ئێمە زۆر جار کاڵین لێی ئەترسین بەم قەبارە و زانست و عەقڵ و فکر و تەکنەلۆژیای خۆمان لەو شتە بچوکە ئەترسین کە بە تاکە نەعلێک دوو لە ڕووی جەنابتان یاخو بە گسکێک بە تەختەیەک ئەیکوژن یا پێی پیانین بەڵام لە ڕاستیا لە سا 85 ی هەموو زیندەورەکانی سەر زەوی پێک ئێنن. لە سا 85 ی هەموو زیندەوەرەکانی سەر زەوی. ئەگەر بێنین تەبەن زیندەوەرەکان بە نیسبەت ڕووەک و گیانەوەرەکان و خشۆکەکان و لەگەڵ جاڵجاڵۆکە و دووپشک و و الی ئاخیری پرۆتۆزوا و ڤایرۆس و نیماتۆد و هەموو کاینەکان کە مرۆڤ لە زمنی ئەو زیندەوەرانایە کە ئێمە تەقریبەن لەسەر زەوی هەموومان تەقریبەن نزیکەی هەشت ملیار حەوت ملیار و 600 ملیۆنین سەر زەوی هەموومان یەک scientific name مان هەیە یان یەک ناوی زانستیمان هەیە بەم هەموو ڕەنگ و شکڵ و شێوە جیاوازەمان یەک جۆرین لەسەر زەوی مرۆڤ یەک ناوی زانستی و یەک جۆرە بەڵام مێرۆکان زیاتر لە ملیۆنێک و 350 جۆر بزانە ئەم ڕێژەیە گەر وردی بکەیتەوە لەوانەیە هەرێکێ لە ئێمە بڵێم چەند ملیۆنێکی بەرکەوێت. دکتۆر گیان با لەسەرەوە بۆستین یانی بۆ نمونە زۆر کات ئێمە من لە ڕووی زانستیەکەیەوە تۆ ئاماژەی پێی ئەگەر باسی ئەم فۆبیایە بکەین لە مێروەکان لای خۆمان یانی بەڕاستی ئێستا هەندێ مێرومان هەیە بە تایبەتی وەکو ئەژین ئاماژەی پیا بەوەی گەرماوە یانی ئەم مێروانە وەکو مێرولەیە یاخو هەندێ لەو مێروانە لەوانەیە لە ماڵەکانا دروست بێت بە تایبەتی ڕاستە لە باخەکانمانا دروست بێت لە ئینجانەکەوە بێتە لە خواردنەکەمانا سێوێک هەنارێک ئەشکێنی ئا جا خۆزگە ئەمڕۆ تۆزێکی و لەگەڵ خۆت بێنایە ئەو مێروانە بەڵام فریا نەکەوتی بۆی کە داوای لێبوردن نا ئەکەم زۆر ئیشەڵا بۆ ئاساییە. نیازمە بوو وەڵا کولی زۆر گەورە مێشا کولەمێ تەقریبەن سی سانتیمەترێکە بێت ئەوە هەری کوردستانیشە وا. باش بوو نەوهێنا دکتۆر گیان. بەڵێ. دکتۆر ئەم فۆبیایە لە مێروەکان بەڵێ. ئێمە ئەم شتە وەکو هەر لە مناڵیەوە کە چۆن دایکمان بۆ نمونە لێی ترساوە ئێمەش لە دایکمانەوە ئەم شتەمان وەرگرتووە یاخۆ ئەمە بەشێکی سروشتیە لە ناو خۆمانا دروست دەبێت؟ بەڵێ لە ڕاستیا وەکو باسمان کرد مێروەکان تەبعەن ئێمە کە لێی ئەترسین دیارە لێترسانەکە زەرەر بە ئێمە ئەگەینێت بە شێوەیەکی ڕاستەوخۆ یا ناڕاستەوخۆ ئیتر ئێمە وا بیرەکەینەوە کە گازمان لێ بگرێ پێوەمان بات ئەمەیە تەبعەن مێروەکان سوودیان زۆر زۆرە ئێمە با وا نەبین کەوا بۆیەڵێم مام مێرۆکان هاوڕێمان بێت و یانی لەبەرئەوە سوودی زۆر زۆرە یەکێ لەو سوودانە ئەم میوە جوانانە و بەرەوبوومانەی کە ئیبینی ئەگەر هەندێکیان مێرۆکان نەبێت دروست نابێت لە پۆڵێنەکان کە لە نێرومیەوە ئەگوێزنەوەن هەروەها لەوانەی کە ئێمە ڕۆژانە زۆربەمان لەوانەی بیخۆین هەنگوین بەروبوومەکانی مێشان و هەروەها شیرین و شەوکە گەزۆ ئەو گەزۆی کە لە بازاڕ هەیە ئەمانە هەمووی بەروبووی مێرۆکانن وەروەها لەگەڵ ئەو مێرووەکان هەموو ئەو شتانەی کە ئەمرن لە ژینگە جارێکەی گەڕێنەوە بۆ دۆخی جارانی خۆی، یەکێک لەوانە هەیە کە ئیستا لە عالەم و لە دەرەوەی وڵاتی دەرەوە حەشراتی جینائیە لە طبی عەدلیا ئیشی لەسەر ئەکەن لە وڵاتی ئێمەوە تا ئیستا نەیگەشتوونە بەس وازانم ئەوە خەریکەن من یەک دوو برادەرم هەیە لە بەغا ئەخوێنن حەشراتی جینائی کە یەکێک پاش ئەوەی کەوا مرد لە شوێنێکا لە ماڵی خۆی بێ لە شوقەکەی بێ لە دەرەوە بێ ئایا ئەمە چۆن مرد؟ چەند ڕۆژە مردووە؟ بەهۆی مێرۆکانە توانی تۆ جوانترین زانیاری بیت کە ئەمە چەند ڕۆژە مردووە، خۆی مردووە، خۆی کوشتووە، ژاریان ناوەتێ، بەپێی ئەوەی مێرۆکان و جۆرەکانیان ئەتوانێت. بەڵێ وە هەنێ مێرۆکان وەک وتم ئەتوانێت بۆ خواردن بەکار بێت. ئێستا لە وڵاتانی پێشکەوتوو لە پێنج وڵاتی عالەمایە بەرهەمی خواردنی مێرۆکان لە شوێنی تایبەتە لە تاقیگەی تایبەتایکەن سەد غرام مقابل هەزار غرام لە گۆشتی beef یانی گوێرەکەیە بۆ لەبەرئەوەی هەمی هەموو ئەمینۆ ئەسیدەکانی تیایە لەگەڵ ڤایتامین و یانی ئەگەر تۆ یەک شیش لەبۆ بخۆی مەسەن من یەک شیش لەوە بخۆم وەک وایە دە شیش گۆشتم خوارد بێت لەبەرئەوە هەموو پێکهاتەکان بەڵام ئەوەی ئێمە چێکن فێر بووین بەو شێوەیە کەوا لێی بترسین و قێزی لێ بکەینەوە لەوانەیە زۆر خواردنیشمان بۆ بێت ئێمە مێروو بێ نەزانی بەڵام حازر کا و بە بۆن و تامی تایبەتی میخۆن و ئیسفادەی زۆر زۆریشە. بەلێ جا دکتۆر لە وتەکانتا لە سەرەتا کە هاتیت کۆمەڵێک قسەمان کرد لەسەر بابەتەکە باسی ئەوەت کرد کە بیرم خەرەوە کە مێرووەکان پەیوەندی ڕاستەوخۆیان بە دروستبوونی مرۆڤەوە هەیە بەڵێ. ئەگەر باسێکمان لەمە بۆ بکەی ئەم پەیوەندیە ڕاستەوخۆیە لە کەیەکەوەیە چییە پەیوەندیەکە کە بە مرۆڤەوە هەیانە؟ بوونی مێرۆکان بەروارەکەی ئەگەڕێتەوە بۆ چوار ملیۆن و نیو ساڵ before Christmas یانی پێش زانست چوار ملیۆن و نیو ساڵ یانی لەسەر زەویە کەواتە ئێمە لەو ڕۆژی کە ئەبین لە دایکینە دەرەوانێ هەتا ئەو ڕۆژەی هەڵەوەشین و ئەبینەوە پێکاتەکەی خاک لەگەڵمانە ئیستا گەر بێم بۆ نمونە ئێمە هەرێکی لە من خۆم وەرگرم دوای چەند سەعاتێک خۆشتن بە باشترین جۆری شامپۆ و بۆنیش بەم لە خۆم ئەگەر sample وەربگرم لە هەنێ شوێنی ڕووی لەشم و لە دەر ناویشەوە بیخەمە ژێر مایکرسکۆبەکەمەوە شتە بینم هەموومان لەسەر جێگاکەمان لە ناو کەنتۆرەکەمان یعنی بە ڕاستەخۆی سا خۆمان هەموومان پێوەمانێ دوای چەند سەعاتێ خۆشتن و بەکارهێنانی باشترین پاکەرەوە شامپۆ بێ هەرچی بێ وەری بگرم sample پێمانەیە بەڵام لە ژێر مایکرسکۆبا بین کەواتە ئێمە ئەوە نییە بلێ لێ ڕاکەین بەڵام ئەوەیە کەوا چەند حاڵەتێک ئەکا لە بەردەمانە یا بێت و مێرۆکان بەدەر نییە لە زیان تەبەن مێرۆکانیش زیانیان هەیە هەنێ لە مێرۆکان هەن کە لەسەر خوێن ئینسان ئەژین parasite ن endo یاخو ecto یە و هەنێکیشان هەیە لە ئینسانی نەخۆشەوە هۆکارە بۆ گواستنەوەی لەوانە مێشولە یاخو ئەسپێ و کێچ ئەمانەش زیانیان هەیە و هەنێک هەیە بە ئێمەوە ئەیان بەڵێ ڕاستە ئیستا لەوانە مێش هەن کە باسمان کرد لەگەڵ ئەوەی کەوا بەرهەمی چاکیشی هەیە بە ئێمەش هەیە بەڵام چ کاتێ بە ئێمەیە کە ئێمە چوینە بەردەمی عەزێتی بین ئەژین ئەو مێر ئەو هەنگەی کە ئیستا لەسەر ئەو گوڵەیە هەت بیرشی خەرە سەر دەستی لێ نایە. جۆرێکی دیاریکراویان هەیە دکتۆر هەستەکەی شوێنە ئەکەوێ یەعنی نازانم هی ئەوەیە کە لێی ئەترسی یاخود بەڕاستی تۆ ئەگەر بتەوێ دووری بخەیتەوە زیاتر یەتەوە بۆت. شتێکی زۆر جوان وروژاند ترس تەبعەن لە هەموو ئینسانێکا هۆرمۆن هەیە. ئێمە هەموومان هۆڕمۆنمان هەیە، هۆڕمۆن ئەوەیە کەوا بۆ ناو لەش فیرمۆنمان هەیە دەرێن، فیرمۆن بۆ دەرەوەیە. کە تۆ ترسایت یەکسەر بەتایبەتی باسی من یەکێک لەو مێروانە کە مێرووی کۆمەڵایەتەکان کە هەنگە کە خەڵک زۆر ئیشی لەگەڵەکە و مێروویەکی ئابووریە لەگەڵ ترسای فیرمۆن دەرەکەیت فیرمۆن یعنی ئەوەیە ئەو پێگاتەی لەشت بۆ دەرەوە ئەڕوات ئەوەستی پێکاڵە دوژمنێک هاتوو بۆ لای من ئەترسێت خێرایەت پێتەوەیە بەڵام چۆرە بەردەمی مەترسە بەڵام مەڵێ ماترسم یعنی لە مێشکی خۆدی ئاز بەرە بڵێ ناترسم پێتەوە نایەت کەواتە تۆ ئەبیتە هۆی ئەوەی کەوا بێ بۆ لات ڕایەکێشی. خۆی زۆر کاتیش دکتۆر پێ ئێسا پێشەوە بڕگەیەکم ئامادە کردبوو لەسەر ئەسپ سواری لەوانەیە هەندێکیشت لێ بینیبێ یانی من لەوێ پرسیارێکم کرد خۆ من ڕاستە چوومە سەر ئەسپەکە تۆزێک ئەزموونم هەبوو کوڕەکە پێی وتم وتی هەتا ئەو ئەسپە دڵنیا سروشتی خۆی وایە هەتا دڵنیا نەبێتەوە لەوەی کە تۆ ترست نەماوە وەکو ئەو ئەسپانەی کە ناتوانێت غار بکات یانی یانی من مەبەستم ئەمە نموونەیەک بوو یانی چەندین ئاژەڵی کەشمان هەیە گەر مێرووەکانیش نەبێ یانی بۆ نموونە ئێمە باسی ماری مار و دووپشک کرد یانی بۆ دووپشک نا یانی بۆ مار دووپشک یانی نەخێر لەبەرئەوە مار ئەگەر زۆر کات ئازاری نەیەیت بڕوام پێ بکە لەوانەیە هەنێک مار بەڵێ. بەڵێ هەنێ مار ئەوانە جیا ئەکرێتەوە بەڵام دکتۆر لێرە پرسیارەکە ئەوەیە یانی زۆر کات ئێستا مێروویەک لێرە بێت لێرە بڕوات ئەو ترسە وا ئەکات کە تۆ هەست دەکەی ئەو مێرووە هیچ شتێک بە ئاڕاستەی تۆ نایەت وەکوی ئەژین وتی واست دەکەی بۆ تۆ یەت یانی واست دەکەی بەر تۆ ئەکەوێت وا ئەکەی بەر تۆ بێ ئەم جیاوازیە چیە لە بەینی ڕەگەزی نێر و مێ کە مێ زیاتر وەکو خۆت پێشتر ئاماژەو پێیا ئەم ئەنزیمە زیاتر دەرەیا کە ئەو ترسەی زیاتر لا دروست بەڵا پێکهاتەی خەستەجی ڕەگەزی مێینە خوا تەبیعەتی کیاونەتیە کە زۆر ناسک و نازدارن یانی ئەو ناسک و نازداریانەیان وایان لێکردووە کەوا یانی لە ئێمە جیاواز بن یانی خوا ئەوە یاوەرنیتێ لەبەرەوە ئەوان وەکو ئێمە نین بتوانن هەم تەحەمولی هەموو جۆرە ئینە بکەن خوا دایناون کەوا ئەو ناسک و نازدارەی یاونەتێ بۆ ڕەگەزی بەرامبەرەکەی خۆیان کە ئەوە بالفعل ئەترسن لەوانەیە من وەکو وتم پێشتر نەک لە مێروکان لەوانەیە لە ڕەگەزی بەرامبەرەکەی بترسێت نێر لە مێ بترسێت بۆ یەکەم جار کە یەکتری بینن یانی بەڵام ئەوەیە کەسی سرکێکە بینێ ئەوە شتێکی نامۆ یەکەم جاری بینێت لەوانەیە هەستیش کامە لە شوێنێکی پیسەوە هاتبێتە دەرەوە ترسەکە ئەوە خۆی نەبێت ترسەکە پیسیەکەی بێ کە هەڵی گرتووە سایکێک لەوانە سیسرک ڕێژەیەکی زۆر بەکتریای خراپی پێوەیە کە لە شوێنە پیسەکان هاتە دەرەوانێ لە گەرماوەکان یا لە مەجارەکان تە دەرەوە دکتۆر خۆی پیسە. ئەڵێن ئەو شعورەشی هەیە خۆی چەنێک پیسە کە دەستی مرۆڤی بەر ئەکەوێ بۆ ماوەی چەند چەند خولەکێک خۆی پاکەکاتەوە. بەڵێ ئاخر لەوانەیە ئێمە هەمووی گیانی ئێمەش وەکو پێم وتێ گیانی ئێمەش هەمووی ئێستا لەم ژینگەی ئێمە گەر بینین چەند میدیایەک دابنین لێیانە ئەبینین یاخۆ هەوای بەدەم بکەین بەسەر میدیاکەیا یانی ئەو ناوەندە خۆراکە یاخود دابین سەیرەکەین چەند ڕۆژێک بیخەینە ناو شوێنی تایبەتەوە سەیرەکەین کە ڕوو ئەڕوێت یاخود بەکتریا ئەڕوێت کەواتە ئەم ژینگەی ئێمە بەتاڵ نییە لە کەواتە لەوانەیە دەستی ئێمە لەو کاتە چەند شتێکی پێوە بێت ئێمە خوێندکارەکانمان زۆر جارێنین لە تاقیگەکان یان خێن دەستیان ئەخەینە سەر میدیاکان زمانیان لێین ئەڵێن بیخەنەوە دوای هەفتەی سەیرکەن شت ڕواوە یانی تەنانەت لە ناو دەمیشە یانی لە لەشی ئینسانیشە بەڵێ ئەویش بخۆی بە پاک ئەزانێت باش بەرامبەر بە جا دکتۆر بەڵێ. ئێستا با باسێکی ئەو مێروانە بکەین کە زیان بەخشن کە زیان بەخشن. پێویستەکا لێیان بترسی تا ڕادەیەک یانی زۆر لێیان نزیک نەبیتەوە وە باسێکیش لەوانە بکەین کە ڕەنگە زۆر زیانیان نەبێ بەس زیاد لە پێویست مرۆڤەکان لێیان بترسن بەنمونە ئەگەر کوللە بێنینەوە ئەگەر سیسرک بەڵێ بێ ڕاستە. قالۆنچە ڕەشەکان بێ یەعنی فیلمەکان بێ جاڵجاڵۆکە بێت ڕاستە. ئەمانە ڕەنگە بەتایبەتتر وەکو ئاماژەت پێکرد لە ڕەگەزی مێیە ترسێکی یەکجار زۆر زۆر بە ماوە. بەرامبەریان هەبێ ئەگەر جیاوازیەکمان بۆ بکەی لە نێوان ئەو مێروانەی کە ئێستا ئاماژەم پێکرد ترسیان نییە کە پێویست ناکا بەو بەڵێ. شێوازە لێیان بترسی و هەنێکیشیان هەن زیان بەخشن پێتەوە ئەیەن باسێکیش لەوانەمان بۆ بە بکەی. نیسبەت ئینسانەوە مێرۆکان تەنها یەک کۆمەڵێک، گروپێک هەیە کە سەر بە خێزانی ئەوانەی کە وتم زەردەواڵە و زەردەزیڕە و هەنگ ئەمانە بە خەڵکەوەیان ئەوانی تریی بە خەڵکەوە نایەن لەگەڵ ئەوانی کە parasite ن یعنی لەسەر زیندەوەرەکانی تر ئەچن گەرا دانێن لەناو لەشیانە ئێمە لە مەنتقەی ئێمە بەس لە ئەفریقا و جنوبی ئەفریقا لەسەر پێستیان دایەنن گەراکە بۆی بەشێکیان هەیە لە بەشی پشتەوەیان ئەیبڕن و گەراکە خەنەوە دوایی کرمێکی گەورە ناو لەشیان ئەبێ بە مکێش دەریەنەوە زۆرجار ئەبێ لە حەمدە لە مەنتقەی ئێمە ئەوە نییە چونکە مەنتقەکەی ئێمە پارێزراوە ئەو مێرانەی کە زەرەریان تەبەن زەرەرەکانیان زۆری بەوەی پارچەکانی دەمیانەوەیە دەمیان هەیە کرتێنەرە هەیە کرتێنەری کرۆژە هەیە کونکەرە هەیە کونکەری مژۆکە ئیستا ئەم بۆ نمونە یەکێک لەوانەی کەوا زۆر یەت لەگەڵ ئینسانا بێ بە هاوڕێ یەتە لای بە تایبەتی مێشوویە تەبەن مێشولەش لەوانەیە ئێمە گەر لێرە بین دابنیشین شەو بخەوین لەوانەیە بێ بۆ لای من زیاتر بۆ لای کاک بۆ لای جەنابت زیاد کەمتر بێ. گروپی خوێنەکان لێیا دەوری بینێت بۆ بەنیسبەت مێشلۆ گروپی خوێنەکان دەورێ بینێ بۆ کەیەتیش کە تۆ ئەیبینیت یەتە سەر تۆ و کون ئەچێ خوێنەکەت ئەمژێ ئەو کونە ئازار نییە ئەو عەمەلەی لوزین ئەو ڕشانەوەی کە ئەیکاتە ناو خوێنەکەو بۆی خوێنەکە نەمژێ ئەڕوا ئەنجا تۆ هەستی پێکەیت ئەگینا و ناچێ دەستی تۆ کون بکات بەنا ئەو دەمیلانەی کە لەسەر پێست هەیە لێ ئەو خەرتومەکەی ستایلەکەی ئەکاتە ژوورەوە خوێنەکان لیکێک ئەڕژێتە ناوە بۆی ئەو خوێنە لێیا نەمەیە تاکو ئیمژێت ئەو ئەو لیکە لە جاری وایە بێتە هۆی ئەوەی دوایەوە سوورە بێتەوە بێتە نەخۆشی بە بە تایبەتی مەلاریا دروست دەکا لەسەرەوە بەڵام مێرۆکانی تر مەسەن کولە کولە بەڵێ دەمێکی زۆر بەهێزی هەیە ئێستا ئەگەر پێتان بڵێم لەوانەیە باسی کەم لەوانەیە هەنێ لە بینەرەکان ترسن ئەگەر چەند ڕۆژێک بێنی برسی بکەیت بیخەرە شوشەیەکەوەی دۆشاوی تەماتەوە برسی کە بێنە پاقلەی ڕەقی بەرێ کە بە چەکوش ناشکێت یا پسکیتی بەرێ یا پاقلەی بەرێ سەیرەکەی کرمە کرم ئەیخوات ئەو پاقلەیە ئەخر چۆن لێی نەترسی؟ بەڵام ئەوەیە نایە بۆ لای تۆ نایەت گۆشت بخوات گۆشتخۆر نییە بەڵێ. نایە بۆ لای تۆ گۆشت بخوات گۆشتەکە بخوات بەڵام لە حاڵەتێکا ئەگەر عەزێتی بەی تۆ هەستەکەی قاچەکانی بەشی دواوەی کە بۆ jumping بەکارێنێ پوزەکانی ڕانی قەڵەوە بەقوەتە چی پێوەیە وەکو دڕکی پێوەیە کە بەرەو ڕووی تۆ بۆ سورعەتێت هەستەکەی ئەزێتەیە ئەگین هیچ لە تۆ ناکات بیخەرە سەر دەست هیچ ناکات ئەویش لە تۆرسێ ڕاکات بەڵام ئەوەیە کەوا تۆ بە نامۆ بەرەو ڕوو دێت یەکسەر ترسی هەیە و ئەوەیە ترسێک بۆ خۆی دروست دەکات. دکتۆر کە بەلایانا ئەڕۆی بۆ نمونە ئەگەر کوللە وەرگرین ئەو بازەی کە ئەیات کە ئەوەی لێی بترسێ قەفزی بەڵێ وازانێ بۆ jumping ئەو یەت ئەکاکە بەڵێ. ئەوەی کە لێی ئەترسێ ئەڵێ بۆ من هاتووە بەڵام خۆی لە ئەسڵا ئەڕوات. ئەمە ئەوەیە کە نەخێر. ئەویش ئەترسێ بە ئەویش هەمان ئەترسێ شێوە کە ڕا. تۆ تەبعەن بەلایە ئەڕۆی. مێرووەکان بۆ هەر بۆ زانیاری جەنابتان لەسەر ئەم زەوییە ئەم تەکنەلۆژیایەی کە هەیە چ عەسکەری بێت چ مەدەنی بێت لە بوارەکانی ڕادار و تەبەن مێرۆکان سناپەکەن کە ئێمە تازە فێری سناپ بووینەوە چەند ساڵێکە و چارتۆمانەوە نییە ئەوان سناپیان هەیە ئەو ئەنتێنایانی کە ئیبینین ینی هەستەوەرەکانیان لە دووری 5 کیلومتر ڕەگەزەکەی بەرامبەری خۆی دۆزێتەوە 5 کیلومتر کەواتە ئەزانن ڕەگەزی مێ زۆر ئەوەی زۆرتر لێی دەوروبەریشان ئەترسێ؟ بەڵێ دەوروبەریشان ئەزانن ئەمە چییە و چی نییە یانی بەو ئەنتێنایانەی خۆیان فیرمۆن دەرێن ڕەگەزەکانی خۆیان ئەدۆزنەوانێ یانی ئەوەنە نییە بڵێین ئەمە کەوا زۆر بە ئاسانیان کوژین عالەمێکە یانی ئەم تەتەوری سەواریغ و ئەسلەحە و ڕادە هەمووی لەسەر ئەساسی مێرووەکان دروست بووە باشە هەر هەمووی دکتۆر یانی با ئەمەنە زیرەکن زۆر زۆر زیرەکن. با باسی هەندێ لەو مێرووانە کەین کە هەتا ئێستاش لەوانەیە هەندێ شوێن بەکاری بێنن. با باسی زەروو بکەین. زەروو یانی خۆی بەکاریان ئەهێنا زۆر کات بۆ چارەسەر. بۆ چارەسەر. زەروو ئەو خوێنە ناچێتە. سیایەی کە لە لە جەستەیا بوو بەڵێ. یا لە لە ڕێگەی پێیەکانەوە بێ بۆیان دانا یاخود لە چەند شێوازێکی تر بێ ئەوانەی ئەم زیپکەی سەر شێوازە مێ چۆن؟ بەڵێ. خۆی زەروو ناچێتە زمنی مێرۆکانەوە. بۆچی؟ بۆ مێ تەبەن ئەوان مێرۆکان هەموویان ئەچنە گرووپێکەوانێ پێیان ئەڵێن پێجومگەدارەکان. زەروو پێجومگەدار نییە. ئەی چۆن ئەمانە جیا بەڵام بکەین لەم گروپانە؟ ئەمە پێیان ئەڵێن سنەگ و سلەگ ئەوانەی کەوا بە زاقە وەکو بە زاقاتی ڕووتە ئەمانە ئەوانەت ئیشی چی ئەکەن لەسەر خوێنی پیس ئەژین یانی بە تایبەتی ئەوانەی کەوا سەر دەموچایان ئەو زیپکەی پیۆیە ئەیەنن لەوێ دایان ئەو جەراعەت و پیسی کە هەیە حتا تەنانەت ماسیش هەیە لەسەر ئەو بەشانەی کە مردوون لە دەرەوە گەر جەنابتان چووبنەتە دەرەوە ماسی بچووکێک قاچی ئەخەیتە ناو ئەوانەی کە قاچیان پێستی بنی پێوانیان نین بۆ هەمووی ئەخوات ئەیخوات بەس مردووەکە ڕاستە. ئەخوات کە ناخوات. باشە ئەی ئەو گروپەی بۆ نموونە ئێمە ئەگەر لە باخێکا لە ماڵەکەی خۆمانا هەمان بێ یاخو بەڵێ. ئینجانەیەکمان هەبێ لە ماڵەکەی بەڵێ. خۆمانا کۆمەڵە کرم بەدیەکەین ئەم کرمانە چەند شێوازێکی جیاوازیان هەیە لەناو گڵا ئەژین. بەڵێ. ئەمانە توانین بیانخەینە ئەو گروپی مێرووەکانەوە یان خۆمانە گروپێکی جیاواز بەڵێ دوو جۆری تیایە تەبعەن کرمێکی تیایە ئەوەی کە وەکو درێژە و باریکە و سوورە ئەوە کرمێکی سوود بەخشە بۆ چاککردنی خۆڵەکە هەم ئەبێ بە fertilize یانی ئەبێ بە سەماد بۆی هەم بۆ چاککردنی پێکهاتەی structure ی خۆڵەکە بەڵێ ئەوە باشە بەس نەوعێکی کەمان هەیە لە ئەنجامی ئەو peat moss ە یاخود ئەو خاکەی کە بۆی ئەهێنی ئەساسەن تیایەتی ئەیەنی تۆ ماڵەوە تیایەتی بۆ ڕزگار بوون لەوە ئەتوانی بیبیتە دەرەوە من لەگەڵ ئەوانیم بە هیچ شێوەیەک دەرمان لە ناو ماڵە بەکار بێت بە هیچ جۆرێکی یعنی حتا ئەوانەی کە ئەترسن لە ماڵەوە لە مێرۆکان تەبەن مێرۆکان زۆر ترسەکە شێوەیە ئێمە زۆر جار لە کەناڵەکانیان بینی ئەبینی هەستەوەرەکانیان و ئەم و چاو و دەمیان و بەم شێوەیە جوڵێ ئەوە هۆکارێکە لەوەی کەوا ئێمەی وا لێکردوە بترسین تخوا بەڵام دکتۆر ئەگەر با بێت لەسەر ئەمە بوەستین بەڵێ. مەبەستی ئەوەیە کە ئێستا لەوانەیە ئەژینیش بەکاری بێنێ ئەو دەرمانانەی کە ئەیکڕین مێش و مێش و لەو بەڵێ. یاخود زۆر لە مێروەکان لە ماڵەوە چەندین خانمی کەش لەوانەیە ئەمە زۆر زۆر. ئەمەی کردبێ لە ماڵەکەیان بۆ ئەڵێی بەکاری مێنن من خۆم لە ماڵەوە زیانەکەی چیە؟ وەڵاهی ئەمانە تەبعەن یەکێک لەو شتانەی ئێمە با نەچینە بە بابێکی کەوە وەختی خۆی ئەو چەکەی کە لە هەڵەبجە گیرا ئەم مادەی وەختی خۆی عێراق لە هەیئە تەسنیع عەسکەریەوە بۆ مێشیان هێنا وەریان گرت لە وڵاتانی دنیا هەر بە دەرمانی مێش هێنایان هێنان لە تەسنیع عەسکەری ئەوانەی کە لە ئیشی بایۆلۆجی ئیشیان ئەکرد چڕیان کردەوە کردیان بۆ چەکەی کەوا بەکارێن هێنابوو یعنی ئەوە پێکهاتەکەی ڕاستە ئێمە مێشولێک ئەکوژێ بەڵام ئێمە لە ماڵێکی داخراوە بە تایبەتی مناڵە هەبێ تۆ بە بەردەوامی بەکاری بێنی ڕاستە ئێمە هەستی پێ ناکەین کەوا بۆ سەر جسمی ئێمە لەبەرەوەی لەشمان 50 کیلۆیە ئەو مێروە لەوانەیە چەند ملیغرامێک بێت تاسیری تێکا بەڵام بە بەردەوامی بەکارهێنانی و تەمەن وردە وردە لە لەشی تۆ کۆ بێتەوە کاتێک کە زانی ئەبێ بە outbreak ە بێت خوا نەخواستە حاڵەتێکی سەڕەتان بۆ دروست دەبێ کە تۆ بە 20 ساڵ کۆ کرۆتەوە ئیتر زۆر زەحمەتە بە ماوەی چەند ساڵێکی تەمەنێک کە ماوە دەرچێت لەبەرئەوە ئەو کاتە هەستی پێ ناکەی نەک ئەوە حەتا ئەو خواردنانەی کە ئەخورێت کیمیاوین ئێمە ئەشی خۆین تەماتە خەیار شیر پەنیر و الی آخره هەمووی پێوێتی بەڵام ئێمە لێمان دەرناکەوێت لەبەرئەوە LD fifteen ەکەی لەشی ئێمە لەشمان گەورەیە بەڵام ئەگەر بین بە ئەوان تەجروبە زۆر لەسەر مشک ئەکەن چەند غرامێکە ئەیەنە بە جورعات ئنجا ئەیخەنەوە وەلەو باسەکان زۆر زۆرە گەر من وەکو باسم کرد پێشووتر جا بەس ئەگەر باسی بخەینە سەر ئەوەی کەوا چۆن چارەسەری بکەین. بەڵێ چارەسەرەکان بۆ ئەوانەی بۆ کە دایکان و ئەوانەی کە لە ماڵن بەڵێ زۆر لەگەڵ بەڵێ مناڵەکانیان ئەوانەی کە یا فۆبیایان لە هەیە و دایەنگەکان. ئەوانەشی کە ترسێکیان هەیە بەس هێشتا نەگەشتۆتە بەڵێ. ڕادەی فۆبیا چارەسەرەکان یانی چییە بە دایکەکان شێوازێکی یا گشتی؟ خوانی لە داینگەکان ئیشەکەن ئەتوانن بێنن ئەمانە مناڵەکان فێر بکەن وێنەی بکەن بەلێ. وێنەکێشانی یا بێنن ئەو مێروانە بە مردوویی بخەنە بەردەستیان و هەڵیوەشێنن خۆیان بیخەنە بەردەستیان بە مردووی هەڵیوەشێن یاخود زۆر شت لە ماڵەکانە مەدالیەکانمان بکەین بە مێرۆکان لە وڵاتانی پێشکەوتووی چا زۆر لە خانمەکان دەچن بۆ شوێنە زۆر میمەکان سەیرێکی پەپولێکی جوانی خستۆتە سەر سنگ یا قالۆنچەیەک یا کردێتی بە دوو گوارە ئەڕات یعنی لە جیاتی خشڵ و زێڕ و ئاڵتون ئێمە گەر توانیمان وا بکەین لە ناو ماڵەکانمانە وا بکەین خۆشمانەوەی کە زۆر لێ ترسێ بە مردووی یاخود بەوەی کەوا وەکو وتم مەدالیا یاخود بەوەی ڕەسم مناڵەکان فێرکەین ئیتر ئەو کاتە ترسیان نامێنێت ئەوان لە ئێمە ئەترسن ئەوان لێ و ئەوەی کەوا لە مێشکی تۆ بیرت بچێتەوە ترس نەمێنێت وەکو وتم بەپێی دراسەکان دەرەکەوێت تا تەمەنت سەرکەوێت ترسەکە کەمە بێتەوە بەڵام ئێمە وای لێ بکەین بە عەکسی کەینەوە با لە تەمەنی گەورە مناڵەکانەوانێ دەست پێ بکەین ترسەکە کەم کەینەوانێ تاکو نەمێنێت لەبەرەوە هیچ ئازارێکی مرۆڤ نایەن هیچ خەتەریاتێکی بۆ مرۆڤ نیە تەنانەت ئەگەر بیشی خوات تەبەن من لەگەڵ ئەوە نیم سیسرکی ناو ماڵوانە ئەوانەی کە بەخێوە کرێ تەنانەت لە عێراق ئێستا لە خوار بەغاوە بەلێ. ئەخورێت کولە ئەخورێت ئیستا ئەیخۆن وەکو چەرەز ئەیخۆن یعنی ئەوە باشترین کوتم خواردنە ئێمە ناڵێن فێران نەکەین بیخۆن چەکم لەبەر لەوانەیە مناڵ نەزانێت سی سرکێ بگرێ بیخوا نەخێر ئەوانەی ناو ماڵ هەمووی پیسن بەڵام ئەوانەی دەرەوە توانی کولەوانەی چەکم لەسەر ڕۆکەژی ڕۆکیش پیس نییە و شوێنەکانیشان پاکە و وەکو جەنابیشت فەرموو خۆی لە پیسی خۆی پاکەتە خۆی ئەپارێزێت دائیمەن خۆی ئەپارێزێ نایەڵێ هیچ بەشێکی بە بەکتریا و ڤایرۆس بەرکەوێت لەبەرئەوە دائیمەن خۆی پاک ئەکات ئەگەر بیشی خۆی کەواتە زۆر تەندروستە باشترین پرۆتین و ڤیتامین و مینەڵاڵی تیایە. دەستەکانت دەستەکانت خۆش خۆش بێت بێت.